ئەوە بکردە یددیوەک ئایلەیەکی ئەڵمانین کە بۆ خۆیان با بڵین دەروونزان و ئەو بابەتانن وە لە تۆڕە کۆمەڵایەتەکانی شان شارەزان ئایپادەکەیانەدای دەست مناڵەکەیان کۆمەڵێک یددیوی بووە کە بۆ تێکدانی هەم حاڵەتی دەرونی و هەم حاڵەتی ئەخلاقی بوو وەریانەگرتەوە ئەچوونە سەر هەمان پێگەیان کردەوە کۆمەڵی یددیو کۆمەڵی ڕسمی ترەهات کە خۆیان دەستکاریانە کردووە گەڕان چونکە ئەم شاشەیە یعنی بۆ لەمسە پەنجەمەریت مۆری تۆیان لە ئەزان کە دەسێت پەنجەی خیتە سەر مناڵی گەورەی لە چتەمەنیەکانی چی بۆ بنێرن چی بۆ نێرن چاکەزانن ینی ئەزانن دەرونی تۆ چییە خواسێ حتا خۆت بڕۆ دیقەت بە هەرچی بابەتێکگەتەوێت لە یوتوبە لە گوگڵا سێرچی بۆ بکە دوو کەلیمەی ئەوەڵی بنووسە دوو پیتی ئەوەڵی بزانە بۆ تێنێ بابەتەکەیان نە بۆ تێنێت ئەزانت چی داخوازیەکەی حتا ئەگەر کەسێک زۆر بەکاریە نابێ بابەتی دینی بەکە تیا گەڕابێ بۆی کە یوتوبەکە یەکەیتەوە کەلیمەیەگە نووسی یەکسەر بابەتێکی دینی بۆ هێنێڵێت تۆ بەدوای ئەو بابەت دینی ئەگەڕی بەڵام ئەگەر زۆر بەدوای ئەکتەر وشتا بوو بێ ئەکتەرێکی بۆیان لە بەدوای ئەکتەر ئاگەڕی فلیم بوو بێ لە دوای فلیمە ئاگەڕی گۆرانی بێ بەدوای گۆرانی ئاگەڕی تر بە پێی بەکارهێنانەکەی بۆ یعنی وە کوشتێ بڵێ ئەمە تەداخلی کردو تا تەنانەت ناو دەماخی خەڵکیش ئەزانێت تۆ تاڵبی چی دوازانێ چیت بۆ بەخش بکە.